یعنی پیشمرگا پارێزگاری لە کەرکووک و پێکهاتەکان بە بێ جیاوازی دەکەن. هەروەک پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات کردەوە و ئامادەی خۆشیان بۆ هەموو جۆرە هاوکاریەك خستەڕوو. چین و توێژەکانی کەرکووک بەردەوامن لە پشتگیریکردنی هێزەکانی پێشمەرگە و لەو چوارچێوەیەدا بەڕێوەبەرایەتی ڕێگەزنامەی کەرکووک هەڵمەتێکی خوێنبەخشینی ئەنجامدا. تاکیدیان کردەوە پێشمەرگە تاکە هێزە کە بەرگری لە کەرکووک و پێکهاتەکان دەکات، بۆیە بە خوێنی خۆیان هاوکاریان دەکەن. ان شاء الله ابو برا بيش مرغا كان مان يواداري نستر كوتوب ان شاء الله والله يتر خاطر خيم بدين ابو برا كان مان وانش زور عزيز يعني كشاو هر بو خو مانش بو شاري خو مان ابو كركو دفاع يعني كده سر حمو ملت كان تركمان كرد عربي حمو ملت كان دفاع كان بو بيش مرغا يرم اجي چي انجرك بو ام حاضر چي انجرك بو لخدمتنا ما خون مساعدة شيئاً قلق بو ايما حاضر تيكي بسيطة كلا ايما وابو ايزا امنية كاني ناو شاري كركوك اي بخشين بو همو هيزا كاني بلين لبراياني بيشمرق ولا هيزا امنية كاني ترى ايما دس خوشيان لكن لم تشار روجاني رابردو بيني من ام سر كوتنا يعني بدس هنا او جيغاي دس خوشي و دل خوشي بو ايما ان شاء الله ايما هر بس بيش كوتون و هر بو بيش واجين افسرانی بەڕێوەبەرایەتی ڕێگەزنامەی کەرکووک تاکیدیان کردەوە ئەوانەی ڕووبەڕووی تیرۆستان و دوژمنان دەبنەوە پێویستە لەوە زیاتریان پێشکەش بکرێت، چونکە ئەوان بە هەموو توانەیەکیانەوە ڕووبەڕووی دوژمنان دەبنەوە و خۆیان دەکەن بە قوربانی لە پێناو پاراستنی هاوڵاتیان بەبێ جیاوازی. ئێمە خوێن و ئەیدەن بۆ براکەمان لەوەی لە جەباتی قیتالن. ئێمە ناتوانن بڕۆین بۆ جەباتی قیتال بەس ئەوانە بە جیای ئێمێن، بە جیای هەمووی خەڵکی کەرکووکن شەڕەکەن لەگەڵ داعشی ئەوانە ئێمەش ئەیدەین بەخێنمان بە هەموو شتێ دامێکێن بۆیان بۆ پێشمەرگەی براکەمان ڕەبی خۆیان سەرکەوتوو بن، یا ڕەبی خۆیان لە ئامادە باشیە بن، خوا موفەقیان کا، خوا سەربازیان کا، ماڵ و ماڵیان سەرباز بن. ئینشەڵا ئەم شاری ئێمە بەوانەوە جوانن، ئێمە مەمنوونیانین، ئێمە بە خوێن و بە ماڵ و بە حاڵ و بە هەموو شتێکەوە لە خزمەتیان ناین. سەرکەوتنەکانی هێزی پێشمەرگە و ڕزگارکردنی ناوچەیەکی فراوان لە سنووری کەرکووک و ڕێگرتن لە پێشڕەویەکانی تیرۆستان ئەو ڕاستی سەلماند کە هێزی پێشمەرگە لە پێناو ئازادی و سەرفرازی گەلانی کوردستاندا بەردەوام خەبات دەکات و تێدەکۆشێت و هەرگیز ڕێگا نادات ناحەزانی برایەتی و دیموکراسیەت و پێشکەوتن بیری تاریکی خۆیان بە سەر گەلانی ئازادی خوازدا بسەپێنن. تای حاجەڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پۆلیسی ئامادەی کەرکووک لە هەڵمەتێکی گەڕان و پشکنیندا لە هەردوو گەڕەکی عروبە و زەورا 37 داواکراو گومان لێ